لسنورەکانی بەرگری هەرێمی کوردستانەوە بۆ ناو جەرگەی شار، خەری کە ئێرە دەبێتە ماڵی دووەمیان. خۆی ئامادە دەکات بۆ ئەرک. ئەفسەرە لە هێزی پێشمەرگەی زێرەوانی، ئەگەر چی دانوشتی کۆمەلگای کۆڕیا، بەڵام بۆ ئەرک هاتۆتە هەولێر. باشی براکەم، چێوە دەتساوێن؟ ڕێگە پێدانت هەیە؟ کارزان تەمەنی 32 ساڵە و خێزاندارە و خاوەنی 3 منداڵە. لە یەکەم ڕۆژی ڕاگەیاندنی قەدەغی هاتوو چۆوە نەگەڕاوەتەوە ماڵەوە. لە گفتوگۆی نێوانمان بۆم دەرکەوت بیری خێزان و منداڵەکانی دەکات، بەڵام دڵخۆشە بەوەی خزمەتی گەڵ و نیشتیمانەکەی دەکات. هەتا دوێنێ لە شەڕی داعش بووین، لە پێناو بەرژەوەندی ماڵ و ملک و هاوڵاتیانی ئەم کوردستانی خۆشەویستە، ئەم ڕۆژ لە ناو شار خزمەت دەکەین. دەزەنجین لە پێناو نەهێشتنی ئەو ڤایرۆسەکە کۆڕۆنەیە. ئێمە لێرەوە هاتینە هاوکاری هێزەکانی ئاسایش و ناوخۆ و مرور و پۆلیس هەموویان دەکەین بۆ ئەوەی ئەمنیەتی ئەو خەڵکەی بپارێزین، بۆی ئەو خەڵکە زیاتر خەڵکەکە زیاتر پابەندی ڕێنماییەکان بیتن، هاوکاری ئێمە بکەن و ئێمە شاوکاریان دەبین. هەرێم بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا ڕێکاری توندی گرتۆ دەبەر. بازار و شوێنەگشتیەکان داخراون، هاوڵاتیان لە چوارچەوەی ماڵەکانی خۆیان کەرەنتینە کراون. قەدەغی هاتوو چۆش ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان لە کارەکانیان دابڕاندووە. وەڵڵاهی کاکە، سەراحەتەن ئەمن توانم کردەوە، ئەمن چەند ڕۆژێک توانم کردەوە لێرە لە شێخەڵای بەس ئەو ڕاهاتن ئەسواکەمەیان قەپات کرد. چارق و فریانێ دەگوتیان کەوتمان کاکە لە بە عەڕەسی لایانی کەم قفرێکی بێننەوە، ئەگەر ناکردە چ بدەن عەڕەسی و نیە ئەوە ئاگری کرد هێمار سەرەتی خەلچەمنەوە ئەسواقێ. ئەگەر چی ئەو ڕێکارانەی گراونەتە بەر لە پێناو سەلامەتی و بەرژەوەندی هاوڵاتیانە، بەڵام بەشێک لەو هاوڵاتیانە پابەندی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی و ناوخۆ نابن. وتەبێژی هاتوچۆی هەولێریش ئاماری سەرپێچەکان دەخاتە ڕوو. هەندێک کەسەیە هەوڵ دەداتن کە سەرپێچی بکاتن و دەتوانن بڵێم لە بیدایەتی قەدەغی هاتوچۆ تاکو ئێستا ئەوەی کە کراوە یاخود ئەوەی کە سەرپێچیان کردووە 8435 کەس بووە و 264 ئۆتۆمبیلیش دەستی بە سەدا گیرەوە و 63 ماتۆرسکیلیش کە باس لە 8435 دەکەی پێنج ژمارەکە زۆرە، بەڵام کاتێک دابەشی دەکەین لەسەر ڕۆژەکان بە گشتی لەسەرەتا تاکو ئێستا دەتوانین بڵێین ڕۆژانە نزیک لە 500 یاخود کەمتریش بووە کە سەرپێچیان کردووە. هەرچەندە کۆرۆنا بە چاو نابیندرێت، بەڵام مەترسیە و ترسی بۆ هاوڵاتیان دروست کردووە. لە ئێستاشدا بۆ تەهەڕەشەیەکی گەورە لەسەر بەشێک لە وڵاتانی زلێس، تاکە چارەسەریش بۆ ڕێگری کردن و بەڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە مانەوەیە لە ماڵەوە. یاسر محەممەد، تۆڕی هەواڵی ژیان، هەولێر.